ئای شێخ ڕێژۆژێت لە من وێ باڵیت کەم بە جوانی. ئای شێخ ڕێژۆژێت لە من وێ باڵیت کەم بە جوانی، یاخوا نەعلەتم لێبی پێم ناوترێ گۆرانی. خۆزگەم بە زەمانی خۆی بە تەمەنی جەوانی، من لە زارم دەباری وەکی بەفر و بارانی. هیچی وە خۆی نامێنێ نامێنێ نامێنێ، نەعلەت لە دنیای فانی. ئەوانە مێژووی من بوون ناشێ ئەگەر نەیزانی، بە سەیارەی مۆستانگ و یان بیێمی ئەڵمانی. لاشی سیخۆی مزەلی بە پۆستەم کرد لە شانی، دەمانچەی چاندە خۆر و چۆ ئەغەری مرادخانی. پشتێندی سیتی دۆمی و کڵاشی هەورامانی، تەزمیەوەن گوستیلە و کڵاو و جەمەدانی. بتڵێک بلاکم لابوو لەگەڵ ڤۆدگای یۆنانی، عەسران لەگەڵ کەپڵەکەم لە شێستی و لە ئیسکانی. شەوانیش لە عەنکاوە و لە کن و تێل لیڤانی، شریتی فەقێ مینە و عەبا دەڕژێ بۆکانی. ئەوانە مێژووی من بوون سوێند دەخۆم بە قورعانی، هیچی کار لە من ناکا گەرما و سەرمای زستانی. گەر بێمە باسی فعلان دەرس دەدەم شەیتانی، ئەوڕۆ خۆت لە کێ کڕکەی بە خەشی من دەزانی. بەخوای عادەتم نییە بۆ کەس لێدەم قەوانی، ئەحمەدی خەیاڵی شاد بێ مەلۆ ئیمانی. بەلا شاوەی شاد بن بە سڵامەتێ سامانی، شادی عەمەن گلگلیە خۆم دەکەم بە قوربانی. شادی شێخ ڕێژۆیە دوور بێ لە نیگەرانی، ئەوەی یادی لێ دەکەم بە شادی ئەفسونخانی. بۆ ئەمە ستایلێ و بە سڵامەتێ زریانی، هیوا سماقولی کێ دەڵێ تۆ ئاغانی. ڕێبواری هەولێری بە سڵامەتێ کارزانی، بەندی هاوڕێ ئازادێ و بۆ عەبدوڵا نیسانی. من نیازم خۆش دەوێ یەعنی نیاز پاڵانی، بە یادی چاو ڕەشەکەی بە خۆشی کاک فەرمانی. هەڵمە جوانم تەسویر کە شازی کامیرەوانی، هێمن بەل نەشەی لێدەوە هەروا دەبێ گۆراوانی. ئای دەڵێی چەپکە نێرگزی لە نێو گوڵاڵە سووران، جوانی وەک تۆم نەدیتیەم لە ئازادی و لە کووران. شێت و شەیدای جوانی تۆم هەر وەکو شێت و شووران. هەزار ماشەڵڵا خۆش بوو جێ ژوانی هۆ بە ژووران. کوێر بم ئێستا زەلیل بوو کەتیە ماڵێ خەزووران. دوێنێ شەو لە داخی تۆ وەکی گورگی دەم لووران. پەنا بە شێخی سەنا سوێندم بە سەیدی نووران. لە کرێی ماچێک تی دەدەم بێوران و بایە و سووران. هەتا وە دەستت دێنم وەک عاشی سەر سنووران. ئەو دێی لە من چێڵ کرد بارگەکەی تێک ناتووران. دەزانم بۆ منیش نابی سوێندم بە شێخە سووران. سامان لە لاشاوە لانادەم لە دەستووران. ئامانج یاخی بۆت دەڵێم بازی ئازادی و کووران. ئای هەزار ماشەڵا جوانم گۆشەی ئەو چاوە شینەی، هەزار ماشەڵا جوانە گۆشەی ئەو چاوە شینەی. بەین و بەینەڵا جوانە دوو شەمامەی سەر سینەی، چەند دەکەم تەواو نابێ نازی ئەو نازەنینەی. عاشا دڵداری ناکەم لە پاش چاوی ئامینەی، بە جارێ دڵی بردوم بەو عشق و ئەو ئەوینەی. سادی شێخ ڕێژۆیە سەر بەرز بێ لەو ژینەی، سامان وەلا شاوە پایەدار بێ خوایە سڵاو لەو کوڕە سەنگینەی. بەلا شاوەم پێ خۆشە و وەشی مەکە و مەدینەی. ئای سەردەشت و سەقز و بانم بە چاوێکت هەرزانم هاتن عەوتەوانم گرتم گۆزەم پێدانە عەڕەبی عەمرم نەمێنێ بۆ زولفەی نەبمە شانە لە تەواوی بەدەنی فەقەت چاویم پێ جوانم خودا بۆ خۆی دەزانێ دەمرم دەردم گرانە کەمبەرەی تەڵای بەستوە لەگە کراسی شێخانە لە بەراو زولفەی دەمرم ڕەشە دەڵێی قەترانە لە بەراو مەمکەی دەمرم گڕن دەڵێی فنجانە شەیدە زین و کاکەمە من کوشتەی تیر و تانە لە شەیدایی دامەستن وەک من نەبووە دێوانە فەرهاد بە قڵینجی کوژرا من بە جەوری زەمانە سەرشتت بە قوربان بێ هەتا ناو ماڵی بانە ساڵیادی شێخ ڕێژۆیە بژی ئەو گەنجە جوانە شادی عەمە گلالی بۆ عەمە گلگلیە نەمرێ ئەو پاڵەوانە کاک ئەحمەدی خەیاڵی بە دڵ دەڵێم چاومانە لەگەڵ مەلۆ ئیمانی بژی ئەو گەنجە جوانە ئەو بلاکەم بۆ شاد بێ سەروەرم کاک فەرمانە کاک نیاز لێرەیە مەردنە و پاڵانیانە بە عەبدوڵڵای هەر دەڵێم بۆ عەبدوڵا نیسانە ئەحمەدی خەیاڵی نەنەی ئەمنی وەلانە یادی کاک کۆسرەت دەکەم دایمە شێری مەیدانە پایەدار بێ خودایە سەروەرم مام سامانە سامان بە لاشاوە قەت نایدەم بە بێگانە بە لاشاوە لەلای من وەک ئازادی کورانە. ئای سەردەشت و سەقز و بۆکان سەر هەڵێنە ماڵوێران ئەو کچە بارگەکەی تێک لە دنیای بۆ کەوتە گریان دەبڕۆ لە من حەرام بی هەر وەک شەراب لە شێخان هیچ قەولی ڕاستت نەبوو غەیری درۆ و تەپرەدان خودا بۆ خۆی دەزانێ لێ جوانە بەینی مەمکان من دەبووم برایم مەرکان ئەتۆ ببە سپیرکان هێمن بە نەشەی لێدا سوک سوک لێیدە بە قامکان بە لاشاوەی شاد من زۆر بەخێر بێ کاک سامان بۆ ئەهلی زەنگەران چاوی منە کاک زریان لەگەڵ هاوڕێ ئازادی ئەو شۆ لێی بوومە میوان هیوا سماقولی با هەڵێ بەندەی نەدوان بۆ ئەحمەد خەیاڵی ئەو شۆ لێی بوومە میوان کاک کۆسرەتی خۆش دەوێ بە هێندە سوێند و قورعان ئەمن فەرقی پێ ناکەم پارتی و یەکێتی و گۆڕان. ئای قیمەتی چاوی جوانی بەغدا لەگەڵ جنوبە هەلە بەراو گەر نەیدەمرم دەڵێ شوشە شروبە خودا بۆ خۆی دەزانێ لە پێش دڵان مەحبوبە خوایە بە خێزانم بی لە بۆی بکەم ختوبە سیاوت لە سەر گێڕم لەگەڵ گوندی مەسلوبە کەرکوکت لە سەر گێڕم هەتا دەستە بەعقوبە سامان بە لاشاوە سامان بە لاشاوە دانیشە و بەرەو ڕووبە دووبارە مامە سامان پێم نەڵێی بێ ئوسلوبە یادی گۆرانی انزیبات زۆر لە کنە من مەحبوبە بێت و دوایێ بزانێ بەخوای دەمدا عقوبە بۆ خۆی دەمدا عقوبە. یاڵا یاڵا دووبارە. ئای لە بەراو بەژنەی دەمرم هەڵچوە دەڵێی چنارە لە بەراو کەزگەی دەمرم ڕەشەن دەڵێی ڕەشمارە لە بەراو مەمکەی دەمرم خڕان دەڵێی هەنارە ئاوات و ئارەزوومە بۆ جێی ببم بە گوارە سینگی ئەو زاڵم بابەی ئاسمانی تێدا دیارە جێل جێل لە دەست رەوشەدا ئەڵقە و دەرزی لەو گوارە چاوەڕوانی ڕۆژێکیم ڕێکەوێ ئەو بەهارە. دەیهینمە لای درۆپەی دەیهینمە لای هەنارە لێری لا مێز دەگرم لەو چیمەن و کۆسارە سامان بە لاشاوە دەمێنێ ئەو یادگارە یادی مامە گۆرانی لە نێو گشت خەڵکی دیارە بۆ مامۆستای ئینزیبات بۆ من جێی ئیفتیخارە بێتو ئەو پێبزانی ڕێک دەمدا لە سێدارە. ئای قەدی دەڵێی بلوورە سینگی دەڵێی مافوورە دەوای دەردم سنوورە بە مسقالی دەفرۆشێ کافر لە خودای بەدوورە ئەو جوانەی ئەمن دەیڵێم لە هەولێرێ مەشهوورە ئەقڵ پێکەنینەکەی دەڵێی ساز و سەمتوورە دەڵێ مەیاری چاومەست لە تۆ جوانە تەنوورە هێنم بە ناز و مەکر بەلامدا ڕامەبوورە و چاو پڕ لە خوێن شیرن ڕوخساری دەڵێ نوورە خۆشی و شادی ئەم ژینەی تەنیا لە من و تۆ دوورە دەڵێ مەیاری چاومەست لە تۆ جوانە تەنوورە شادی شێخ ڕێژۆیە لا نادەم لەو دەستوورە بۆ ئەمن گلگلیە دەڵێ شێری جەسوورە مادەم تۆ خۆشت دەوێ بە یادی شێخ لاهوورە کاک ئەحمەدی خەیاڵی دەزانم چیم مەنزوورە کاک کۆسرەت ڕەسوور عەلی کوشتم بەوی ئاستوورە بۆ فەرمان بلاچی لا نادەم لەو دەستوورە یادی چاو ڕەشەکەی یاخۆ کوێر بم لێی دوورە و. ئای لە خەڵاتی سینگانێ زۆبڵیدم بەر سەفایە بە دووربینی دەڕوانم ئەو گوڵم بە بەر چاو نایە نوستوە لە نێو گوڵاندا گوڵ پێی ناکەن بە قایە دوێنێ قەولی پێدابووم بێتە دەرچی بێڵایە ئەوڕۆ بۆم نایەتە ژوان عەجایب لە وەیدایە لەبەر ئەو سینگەی دەمرم وەک تاقی عەلی شایە سەعاتەکەی سەر دەستی ئاڵتونەی ئەتەڵایە هەرچەند گەرمی هەڵدێنێ دەڵێی ماری کوبرایە لە مەدرەسەی عیشقی تۆ هاتم پایە بە پایە ساڵیادی شێخ ڕێژۆیە و سوێندە وەڵڵا و بیللایە پایەدار بێ کاک مۆفەق یادی لە یاداندایە من مۆفەقم خۆش دەوێ سەد بریا لێرە بایە بەندی عەمە گلگلیە با نەڵێ ناوم نایە یادی شێخ لاهوری دەکەم کوردی ڕوکنی دنیایە سامان بە لاشاوە ئەو لەو مەجلیسەیدایە کاک ئەحمەدی خەیاڵی دەڵێی تۆفان و بایە بۆ مەلۆی ئیمانی با نەڵێ ناوم نایە بەندی محەممەد تورکمانیە کوردی ڕوکنی دنیایە بۆ محەممەد تورکمانیە چاوی لە چاوم نایە ئەو سایەقی نیسانە بە خۆشیە عەبدوڵڵایە کارزانی چاوەڕێ ئەو لەو مەجلیسەیدایە بەندی فەرمان بلاچیە کوردی ڕوکنی دنیایە بە یادی چاو ڕەشەکەی لە یەک نەبن خودایە بۆ ئەحمەد خەیاڵی دۆستێکی بە وەفایە یادی کاک کۆسرەت دەکەم بۆ یەکێتی قەڵایە. ئازیزی دەردت لە ژیانم لای بەهانەی دەڕوانم هەڵشیبانی کول نابێ دەڕوخێم دۆستم بەگەر برایە چ ساحێب دەست ژیرانم شیلان یاری بە ژیانم هاوڕازی شێرەکانم تەنیا جارێک ناپرسی تا ڕۆژ ڕوو لە سەربانم هەتاکو دەمەو بەیان هاوڕێی ئەستێرەکانم ساڵیادی شێخ ڕێژەوەیە بە دین و بە ئیمانم شادی شێخ ڕێژەوەیە خۆشم دەوێ وەک ژیانم هەرچی لەولای پەیدایە بە برای خۆمی دەزانم بۆ ئەهلی بەلاشاوە چکەی مامە سامانم مادەم تۆ خۆشت دەوێ چکەی محەمەد تورکمانم. لەبەر ئەو چاوەی دەمرم دەڵێی چاوی هەڵۆیەم لەبەر ئەو سینگەی دەمرم خانە دەڵێی سەکۆیە لەبەر ئەو لێوەی دەمرم شیرنە دەڵێی میترۆیە بەداخەوەی جێهێشتم بەو گەرمای نیوەڕۆیە بەرەو ئێرانێ ڕۆی بۆ مابات و شنۆیە دەسەڵ ناگرن لە باڵات بەو شێخەی ماوەڵۆیە شەرتە جوانی بۆ دەڵێم ساڵیادی شێخ ڕێژۆیە. ئای وەسێن لەوە وایەتە زەرگ و دڵم لە دلەتە ئەمن و ئیمانم وایە لە سەرە من بەمنەتە هاچی بۆکانی پێم نەی هێشتا نیوە قیمەتە زانگەر خودا بداتێ دۆستی جوان لە نیعمەتە سامان بەلاشاوە بەندەی وا لە خزمەتە ساڵیادی شێخ ڕێژۆیە دەیناسم بلیمەتە چاوەکانیان ماچ دەکەم چی لەو لایڤەی لە خەتە تایەفەی سماقوریان دەیناسم بلیمەتە بۆ ئەحمەد خەیاڵی دەڵێ سەرۆک حکومەتە ئەو چاوانەی ماچ دەکەم دەیناسم بلیمەتە مادام تۆ خۆشت دەوێ بە یادی کاک کۆسرەتە سڵاوی ڕێزم هەیە و چی لە لیوای تایبەتە. ئای ئەمڕۆ یار دوێنێ یار ماندی نەبی کۆنە یار یارم بارگەی تێک ناوە سەفەرێ بۆ پیرەشار دەچمە ڕێ لە ژێرمەوە شیژۆڵەی ناز و نازدار هەردوو کوڕمانی دەمژم ئاویان لێ لێ وەک هەنار بۆ ماچەکەتە هەرزانە بۆیە تەق تەق و ڕێدار سلەیمانت بۆ هەرزانە تا دەگاتە سەر چنار زلفت وەکە قەرەبووڵە پێک دەکەون جار و بار بۆ محەممەد تورکمانی بەو ناوانە دێمە خوار دۆستی کاک سامانە خودای بێتن ناگادار شادی حەمە گلگلیە بازە فتنێ لە نەوار شێخ ڕۆژەم خۆش دەوێ سوێندم بە سەیدی نازدار ئەحمەدی خەیاڵی ناوەکەی دەکەم تۆمار یادی کاک کۆسرەت دەکەم خودای بێتن ئاگادار بۆ مەلۆی مەعنیش بەدوور بن لە چاو زارم. ئای دەردت لە ژیانم ئامین لێم و بەکەوێ نەخشین سەد نەعلەت بێ لە باوی بۆی دەنێرێ پێسەوزین بە قورئانی سەر پەڕژین بە خودای رب العالمین لێی بڕیوم هێز و تین ناکا دەستت لە ملم کەی دنیا ئیزنێ یەرێ دەمرین جا ڕۆژێک بوو لە ڕۆژان دانیشتم بە دڵی غەمگین هاتمە بەر دەرگای ماڵتان تەنیا بووە عەواڵ پرسین گەرچی تۆ لە ماڵ نەبووی من بێزار ببووم لە ژین کاکەمەم وای نەزانی زوو ئەحواڵی خاتوو زین بەندی محەممەد تورکمانیا براینە لە یەک نەبین دەستی بە باڵای بگرێ خودای رب العالمین دووبارە بۆ محەممەدی وەک مسەلسەلی سەنجین بۆ ئەمە گلگلیە خۆممان داوە لە کەمین شادی شێخ ڕێژۆیە و گشتیان لێنمە پێکەنین شادی شێخ ڕێژۆیە و سەدجار دەڵێم ئافەرین. ئای هەنجین و هەنجی دنیام کەی شیرینە وەکو تۆ شیرن لە سوار وەرزانە کەی دەگاتە مانژینۆ گەلێک ماندی و غەریبم باڵات مسم لەسەر خۆ بۆ فەرمان بلاشە وایە بۆی نەکەم ڕۆڕۆ ئەو ئیمانیە لێرەیە سەروەریم نە کاک مەلۆ.